بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین وصلى الله وسلم وبارك على النبي الأمين خاتم الأنبياء والمرسلين المبعوث رحمة للعالمين والداعي إلى الحق المبين وعلى آله وصحبه أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين والسلام عليكم ورحمة اللە وبرکاته مامۆستایانی بەڕێز و خۆشەویست و سەروەر و گران قەدر زۆر سوپاسی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی ئەکەم بۆ ئەم دەعوەتە و بۆ ڕەخساندنی ئەم فرسەتە کە بێمە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست بە باسکردنی چەند بابەتێک کە وابزانم جێگەی عینایەتی جەنابتانە، جێگەی عینایەتی هەموو ئەهلی عیلم و ئەهلی فەزڵە. من شەرەفمەندم کە لە خزمەتی مامۆستایانی ئاینیدا وەک قوتابییەک، وەک شاگردێک بوەستم. باسی شتانێکیان بۆ بکەم کە ئەوان خۆیان بە دەرس دەیڵێن بە خەڵک. ئەچێتە بابی تەبادول و ئاڵوگۆڕی فکر و بیر و ئەندێشە، ئەچێتە بابی قسەکردن لە خەمی هاوبەش، خەمی هاوبەشی هەموو مامۆستایانی ئاینی بە درێژایی تاریخی ئیسلام. بە تایبەتی بە درێژایی بە درێژایی تاریخی عیلم و عولەما لە کوردستانی ئازیزدا مامۆستای ئاینی لە هەر کوێ بووبێ لە گوندێکی دوورەدەست تا ناوشار لە هەر ئاستێکا بووبێ، لە هەر وەزعێکی مەعیشەتیا بووبێ، مامۆستای ئاینی مەسدەری خێر و بەرەکەت بووە. مولهیمی فیکر و حەرەکەت بووە. زۆر بە دەگمەن لە وەسەتی مامۆستایانی ئاینیدا کەسانێک هەبووبن، کە کارێکی خراپ یا ڕەفتارێکی خراپیان لێ وەشابێتەوە و زوو بە زووش دەستنیشان کراوە. بۆیە من هەمیشە کاتێ بە حزوری مامۆستایانی ئاینی ئەگەم هەست بە شانازی و بە گەورەیی ئەکەم و هەست بە ڕاحەتێکی دەروونی، بە ئاسوودەییەکی ڕۆحی ئەکەم. چونکە لە سیمای مامۆستای ئاینیا نموونەی عیلم و عیرفان، نموونەی ئینساف و ویجدان، نموونەی ڕەحمەت و بەرەکەت و نموونەی تەوازوع و تەساموح ئەبینم. زۆر بڕوام بەم فەرموودەیە هەیە کە پێغەمبەری خەتمی نبوەت صلی اللە علیه وسلم ئەفەرمێ، العلماء ورثة الانبیاء، مامۆستایانی ئاینی زانایان میراتگری پێغەمبەرانن، پێغەمبەران سەرۆت و سامانیان بەجێ نەهێشتووە بۆ خەڵک و بۆ دوای خۆیان، بەڵکو عیلم و حیکمەت و تەشریع و شەریعەت و. بایەخ و بەهای بەرزیان بەجێهێشتووە. مامۆستای ئایینی هەموویان بەیەکەوە مامۆستا چاکەکان، مامۆستا ڕاست و ڕێناسەکان پێکەوە میراتگری پێغەمبەرانن و هەرکام بە دەرەجەی بەهرەمەندبوونی لە فیوزاتی مەبدەئی نبووەت و ڕیسالەت کاریگەری خۆی هەبووە و دەبێ. مامۆستایان لە پێغەمبەران سەڵات و سەلامی خوایان لەسەر بێ عیلمیان بە میراتی بۆ ماوەتەوە، ئەدەبیان بە میراتی بۆ ماتوەتەوە، حیکمەتیان بۆ ماوەتەوە، داناییان بۆ ماوەتەوە. فەزڵ و ڕەفتاری جواریان بۆ ماوەتەوە. هەست بە مەسولیەت و ئەمانەتداریان بۆ ماوەتەوە. زیرەکی و وریایی و شارەزایی، دڵپاکی و دەستپاکی و داوێنپاکی، ئازایەتی و هێز و پایەداری، عەدالەت و مروئەت و جوامێری، هەڵوێستی بەرز و مەسئولانەیان بۆ ماوەتەوە. لە عەینی پابەندبوون بە ئوسوول، مرونەت و ئینعیتافپەزیری، کراوەیی و سەماحەت و بیر فراوانیان بۆ ماوەتەوە. ئەوەی کە سەرنجم ڕائەکێشێ لە تەئریخی پڕ لە هەوراز و نشێوی میللەتانا، ئەوەی کە خێر بووە و جێگیر بووە و تا ئێستاش هەموو میللەتێ شانازی پێوەکا، بەرهەمی دەستی زاناکانیەتی. ڕەنگە میللەتێک شانازی بە سەرکردەیەکی سیاسیەوە بکا، بەڵام تەنها لە بوعدێکەوە. ڕەنگە شانازی بە موختەریعێکەوە بکا، بەڵام تەنها لە بوعدێکەوە. ڕەنگە شانازی بە وەرزشکارێکەوە، بە پاڵەوانێکەوە، بە کەسێک قارەمانێکی میللیەوە بکا، بەڵام لە بوعدێکەوە. بەڵام ئەوەی کە زانایانی هەڵگری عیلم و عیرفان بۆ میللەتی بەجێ دەهێڵن، بۆ هەموو چین و توێژ و بۆ هەموو دەستە و تاقمێک مایەی شانازییە. بە تایبەتی لە بواری عیلم و عیرفانا کە ئەمەوێ لەم مەجلیسا زیاتر قسە لەسەر ئەو دوو ڕەهەندە بکەم. مەبەستم لە عیلم ئەو عیلمانەیە کە لە حوجرەکانی کوردستانا دەخوێنران و ئێستاش لێرە و لەوێ دەخوێنرێ و سەرچاوەکانی بەردەستە. مەبەستیشم لە عیرفان ئەو زانستە عەمەلییە سلوکییە پڕ لە خێر و بێرەیە کە مەداریس و تەرائیقی جیاواز لە سەردەمی ئەبو حەنیفەی نوعمانەوە تەدوین کراوە و دەماودەم وەستاوە، ئەبو حەیانی تەوحیدی باسی ئەکا ئەڵێ تەنها ئەوەی ئەبو حەیان پیاوی قەڕنی چوارە، ئەبو حەیانی تەوحیدی ئەڵێ تەنها ئەوەی لە عیلمی سلوک و ئەخلاقا عولەمای ئیسلام تا ئێستە لە مەنتەقەی عێراقا نووسیویانە لە 4000 لاپەڕە زیاترە. ئیتر باسی ماوەراء النهر و باسی حیجاز و باسی شامات و باسی میسر و باسی مەغریب و مەراکیش و باسی ئەندەلوس و ئەوانە ناکا. ئەمە زۆر سەرنجی ڕاکێشام کاتێک کە لە کتێبی الامتاع والموآنسە دا خوێندمەوە. عالمی ڕەببانی، عالمی ڕەببانی فەلسەفەی پەروەردەکردن و خوێندنە لە مزگەوتەکانا. یەعنی چی؟ یەعنی کاتێک کە کەسێک ئەخوێنێ دەست پێ ئەکا بە ئەلفوبێ، یەکەم جار فێری ئەوە ئەکەن بڵێن یا عەلیم عیلمم بەی، یا فەتاح فەتحم بەی، یا ڕەزاق ڕزقم بەی. یەکەم شت فێری ئەوە ئەکەن ڕەببانی بێ. بۆیە شاعیرێک ئەڵێ، شاعیرێکی فارس ئەڵێ، عابد و زاهد و صوفی همە طفلان رهند، مرد اگر هست بجز عالم ربانی نیست. ئەڵێ، ئەو کەسەی عیبادەت ئەکا، ئەو کەسەی زوهد ئەکا، ئەو کەسەی کە سۆفیەتی ئەکا، هەمووی لەم ڕێگا مناڵن، وەکوو مناڵ وان. پیاو ئەگەر هەبێ عالمی ڕەبانیە، یانی ئەو کەسەی کە پێگەیشتبێ، تەکامولی کردبێ، کامڵ بووبێ و ساغ بووبێتەوە بۆ ڕێی خوا، ئەو کەسەیە کە عالم بێ و ڕەبانی بێ. یانی عیلمەکەی وەرگرتبێ بەڵام خۆی بەستبێ بە خواوە. خۆی وابەستە کردبێ بە خوای پەروەردگار. ئەو عیلمەی کە لە حوجرەکانی کوردستانا ئەخوێنرا ئێستاشی بەسەرەوە بێ، من بە تەجرەبە عەرزتانی ئەکەم. زۆر پێشکەوتووتر بووە لە مەنهەجا، لە ڕێگە و ڕێبازا و لە نەتیجەیا، لە نەتیجە و بەرهەما لەوەی کە ئێستا لە پێشکەوتووترین جامیعاتی جیهانا هەبووە و هەیە. تەلەبە بۆ خۆی مامۆستاکەی هەڵەبژارد. ئەیبیست لە فڵان شوێن مامۆستایەک هەیە فڵان کتێب باش ئەزانێ. بە پێ ڕێگای دووری ئەگرتە بەر، ئەچوو لای ئەو مامۆستایە ئەیخوێند، کتێبەکەی ئەخوێند، عیلمەکەی لێ وەرەگرت بە ئەدەبەوە. ڕۆژێ لە ڕۆژان نەمان بینی ئەو تەلەبەیە لە حزووری مامۆستاکەیا بێ ئەدەبیەک بکا. یا مامۆستاکەی بەسەر تەلەبەکەیا فەزڵ فرۆشی بکا. یاخود بیانووی پێ بگرێ. ڕێک وەکو وەلەدی خۆی. وەکو مناڵی خۆی. وەکو مناڵی خۆی مامەڵەی لەگەڵ کردووە. ئەم فەرهەنگە جوانە کە مامۆستا ئەبوو بە باوک بۆ فەقێکەی، بۆ تەلەبەکەی، ئەوروپیەکان بە تایبەتی ئەڵمانیەکان وەریان گرتووە. لەوێ موشریفی تەلەب، موشریفی ماجستێر و دکتۆرا ناونراوە باوک، مامۆستای باوک. پێڵێن مامۆستای باوک. یانی وەکو لە فەرموودەکەیا هاتووە، لەو ئەثەرە صەحیحە هاتووە کە ئەفەرموێ، آباؤک ثلاثە من ولدک ومن علمک ومن صاهرک، ئەوەی کە تۆی بووە، ئەوەی کە دەرست پێ ئەڵێ، دەرس فێری کردیت، وە ئەو کەسەی کە ئەتکا بە زاوای خۆی. ئەم فەرهەنگە کە تۆ خۆت بچی مامۆستا بۆ خۆت هەڵبژێری و مەنهەجەکەش تەواو کەی لە لای، ئێستەش لە جامیعاتی ئێمەیا مەنهەج تەواو ناکرێ. وەرن با بتان بەم بە جامیعاتی خۆمانا بتان گێڕم لە چ ساڵێکا ئەو مەنهەجەی مقەڕەڕە هەمووی تەواو ئەکرێ. بەشێکی لەبەر عوتڵە دەرس ناخوێنێ، بەشێکی لەبەر سەیران و گەشت و گوزار دەرس ناخوێنێ، بەشێکی مامۆساکە غایبە، بەشێکی تەلەبەکە غایبە، بەشێکی هەردووکیان غایبن. ئیتر چی بخوێنرێ؟ نییە. بەڵام کاتی خۆی لە فەرهەنگی مامۆستایانی ئاینییا کتێب بە کتێب ئەخوێنرا. لەم کتێبەی تەواوە کرد ئەچوو بۆ کتێبێکی تر. دوو دەرسە بوو، دەرسێکی بەیانیان، دەرسێکی عەسران. لە بەیانیانا دروسی عیلمی مەحز ئەخوێنرا، لە عەسرانا دەرسی فیقە خوێنرا. لەبەر چی دەرسی فیقە؟ چونکە یانزانی دەرسی فیقە فراوانە. ئەبێ لە سەرەتای فەقێیەتیەوە دەسی پێ بکەی لە کۆتایی فەقێیەتیا تەواوی کەی. وە لەبەر ئەوەی فیقە ڕۆژانە مامۆستای ئاینی و فەقێ و خەڵک پێویستیان پێیەتی. بەڵام عیلمەکانیان ئەخوێند. تەنها بۆ زمان، بۆ فێربوونی زمانی عەرەبی دوانزە عیلمیان ئەخوێند. ئەوەی کە پێ وترێ مامۆستای دوانزە عیلم، مەلای دوانزە عیلم، تەنها دوانزە عیلمەکەی علومی ئادابی لوغەی عەرەبیان مەبەستە کە بریتیە لە مەتنی لوغە، نەحو، سەرف، مەعانی، بەیان، بەدیع، عەروز، قافیە، ئینشا، محازەرات، ئیملاء و تەئریخ. ئەمە دوانزە عیلمەکەیە. ئەم دوانزە عیلمەیان بۆ ئەخوێند؟ بۆ ئەوەی جوان تێبگەن لە ئایەت، جوان تێبگەن لە فەرموودە. دوای ئەم عیلمانە عیلمی تریان ئەخوێند، علومی تەفسیر کە علومی قورئان ئەگرێتەوە، ئینجا شروحی ئەحادیسیان ئەخوێند، متونی ئەحادیسیان ئەخوێند، ئەسبابی نزولیان ئەخوێند، ئینجا چوون بۆ علومی فیقە، کتێبە فیقهیە ئاسانەکان دەستیان پێ کرد، شەرحەکانیان خوێند، حاشیە و تەعلیقاتیشیان بەسەرەوە خوێند. ئوسولی فیقهیان خوێند، لە کتێبە سادەکانەوە دەستیان پێ کرد تا چوونە کتێبە عەمیقەکان. ئینجا چوون بۆ علومی حیکەمی، مەنتیق و کەلام و حیکمەت و فەلسەفەیان خوێند. ئینجا چوون بۆ علومی ڕیاضی، حساب و جەبر و موسەلەسات و عیلمی هەیئەت و نجومیان ئەخوێند. هەموو ئەم عیلمانەیان ئەخوێند، ئەمجا ئیجازەیان وەرەگرت. کە ئیجازەی وەرەگرت، ئەم کابرایە، ئەم مامۆستایە، ئەم زانایە بوو بە عالمێکی مەوسوعی. لەو لایشەوە ئیجازەکە بۆیان ئەنووسی. مامۆستا موجیزەکەوی کە ئیجازەی ئەدای و وەسیەتت بۆ ئەکەم بە تەقوا، وەسیەتت بۆ ئەکەم بە ئیحتیاط لە فتوا، وەسیەتت بۆ ئەکەم بۆ بە ئیجتیناب لە هەوا. وە ئەبێ موتالعەی کتێبی احیاء العلوم بکەی لەگەڵ کتێبی عوارف المعارف، احیاء العلومی ئیمامی غەزالی لەگەڵ عوارف المعارفی قوتبی سوهرەوەردی، ئەمانە موتالعە بکە وە ئەگەر پرسیارێکی فیقهیان لێ کردی بگەڕێرەوە بۆ ئەهلی فیقه ئەوانەی کە لە تۆ تەجرەبەیان زیاترە. ئا ئەم مەنهەجە. بەم مەن بەم ڕێک و پێکییە بەو مەزبووتییە لە حوجرەکانی کوردستانا خوێنراوە، لە ئەنجامدا نالی پەیا بووە، مەولەوی پەیا بووە، مەحوی پەیا بووە، ئیبن ئادەم پەیا بووە، مەلا عەبدوڕەحمانی ڕۆژبەیانی پەیا بووە، ئەو عالمە حەیدەرییەکان پەیا بوون، قزڵجییەکان، بەرزنجییەکان، ئمجا ماوەرانییەکان. ئیتر حدث ولا حرج. حدث ولا حرج. ئایا ئایا ئێستا ئێمە توانیومانە پارێزگاری بکەین لەو مەنزومەیە، لەو نیزامە، لەو مەجموعەیە؟ ئەبێ هەدەفمان ئەوە بێ ئیحیای ئەو توراسە بکەین، ئەو ئوسلوبە دەست پێ بکەینەوە، ئوسلوبی حەلەقاتیان هەبووە. فەقێ گەر دەرسێکی نەخوێندبێ لەگەڵ ڕەفیقەکەیا سەماعی کردووە. سەماعی کردووە، دانیشتووە گوێی گرتووە. ئەمجا بۆ بەیانی کە دەرسێکی معەیەنیان هەبووە، فەقێ زیرەکەکان هاتوون تەحزیری دەرسەکەیان کردووە بۆ ئەوەی پێش مامۆساکەیان بکەون. مامۆساکەیان ئیحراج کردووە. بۆیە مامۆستاش بەبێ موتالەعە نەچووە دەرس بڵێتەوە. فەقێ بەبێ موتالەعە و تەحزیر نەچووە دەرس بخوێنێ. مامۆساکەش بەبێ موتالەعە دەرسی بە فەقێ نەوتووە، چونکە ئەگەر فەقێیەک ڕازی نەبووبێ بە دەرسی مامۆساکە بەجێی هێشتووە. بەجێی هێشتووە. گەڕاوە حەتا فەقێی وا هەبووە مەلا نەیوێراوە دەرسی پێ بڵێ وتوێتی تاقی مەکات. جاری وا هەبووە فەقێکان بە جەمعی چوون بۆ لای مەجموعەیە فەقێی تر لەوێ جەلسەیەکی نیقاشی ئەوەی کە ئەمڕۆ پێوتێ دیبێت دیبەیتێک دروست بووە لە بەینی فەقێی ئەم مامۆسا و فەقێی ئەو مامۆسا. لەسەر سفرە نانیان خواردووە پێش نان خواردنەکە وتویانە کە ئەڵێن بسم اللە با پرسیار لە بێی بسم اللە بکەین ئەم بێیە جەوهەرە یا عەرەزە ئەگەر عەرەزە چ جۆرە عەرەزێکە ئەگەر جەوهەرە چ جۆرە جەوهەرێکە ئایا بێی بسم اللە مەخلوقە یا غەیرە مەخلوق چوونەتەوە بۆ مناقەشاتی بەینی ئەشاعیڕە و موعتەزیلە ئەوەندە نقاشەکە گەرم بووە میوانەکان عاجز بوون و نانیان نەخواردووە ڕۆشتوون. نیقاشی عیلمی ئاوا بووە. لە عەینی ئەدەبا بۆ تەکفیر هەبووە لەو سەردەمەیا؟ نەخێر. تەفسیق هەبووە؟ نەخێر. بەس ئەوە بووە وتوێتی من لەسەر حەقم ڕەنگە هەڵەش بم. تۆ لەسەر باتیلی ڕەنگە لەسەر حەقیش بی. ئەدەبی ئیختلاف، ئیحترام. ئەبو ئیسحاقی شیرازی کە عالمێکی گەورە و فەقیەکی گەورەی مەزهەبی شافیعیە خەلیفە ئەینێرێ بۆ سوڵح بۆ بۆ ئێران بۆ مەنتەقەی خۆراسان ئەگاتە هەر شارێک عولەما و سوڵەحای ئەو شارە دێن بۆ ئیستیقبالی. ئەگاتە شاری بەستام کە مەشهورە هەمیشە ئەولیای خوای تیا بووە، ئەولیای لێ نەبڕاوە. هەموو خەڵکی شار ئەچن بە ئیستیقبالیەوە، یەکێ لە ئەولیای خواش لە ناو ئەو کەسانە ئەبێ کە یەت دەستی ئەبو ئیسحاقی شیرازی ماچەکا. ئەبو ئیسحاقیش دائەنەوێتەوە قاچی ئەو ماچەکە. ئەدەبیان ئاوا بوە بۆ یەکتری. من تەشجیعی ئەو مەوزوعە ناکەم، بەڵام تەشجیعی ئەوە ئەکەم مامۆستای ئاینی عالمی ڕاستەقینە لە هەموو کەسێ متەوازیعترە. چونکە خوای پەروەردگار بە پێغەمبەرەکەی ئەفەرمێ صلی اللە علیە وسلم واخفض جناحک لمن اتبعک من المؤمنین. یەعنی ئەو کەسەی کە پەیڕەوی پێغەمبەرە، پێغەمبەر موتەوازیع بووە لەگەڵیان، خۆی بەسەرا نەسەپاندووە، خۆی بەسەرا فەرز نەکردووە. بۆیە لە عورفی ئیسلاما، لە عورفی مامۆستایانی ئیسلامیا هەمیشە وتویانە اصغرنا یمثلنا، کێ لە هەموومان بچووکترە نوێنەری هەموومانە، یسعی بذمتهم ادناهم، کێ لە هەموویان لە خوارترە ئەتوانێ بە ناوی ئەوانەوە بەڵێن با، بە ناوی ئەوانەوە پەیمان مۆرکا. ئەو عیلمانەی کە لە حوجرەکانی کوردستانا خوێنراوە ئیمتیحانی تیا نەبووە، بەڵام هەموو ڕۆژێ ئەو کەسە خۆی بەوە زانیوە ئیمتیحان ئەکرێ، بۆیە هەرچیەکی خوێندووە ئەو ڕۆژە دەوری کردووەتەوە باش لێی تێگەشتووە، موناقەشەی کردووە، لە ڕەفیقەکانی پرسیوەتەوە، ئەوان لێیان پرسیوەتەوە، بۆیە کە ئاخر مادەیە خوێند یەکەم مادەی لەبەر بووە. فەقێیەک کە ئاخر مادەی بخوێندایە کە بڵێین تهذیب الکلام بووبێ یا موختصری مونتەها بووبێ یا جمع الجوامع وەکوو مەتنی ئەوەی لەبەر بووە مەتنی عەوامیلیشی لەبەر بووە. من بۆ خۆم مناڵ بووم بە ڕەحمەت بێ باوکم دوای ئەوەی کە خەتمی قورئانی پێ کردم فەرمووی ئەبێ عەوامیلت پێ بڵێم، عەوامیلی جورجانی. زۆر گەڕاین بەملاولا کتێبی عەوامیلی چاپ کراو یا نەبوو. خۆی دەفتەرێکی 30 وەرەقەیی هێنا لەبەری بوو نووسی بە خەتێکی نووسی و لە ڕووی دەستخەتەکەی خۆیەوە خوێندەوە. یانی مامۆستای قەدیمی ئێمە جاران وا بوو. عیلم لە چیا بوو؟ لە سدوریانا بوو. بۆیە چوویتە ماڵیان، ماڵی هەر مامۆستایە لەو مامۆستا قەدیمانە لەوەچە دە پانزە کتێبی هەبووە ئەوەی کە موجەلەدات بێ. بەڵام عیلمێکی زۆر گەورەی هەبوو. علی سبیل المثال مامۆستا مەلا باقری بالک لە مەنتەقەی مەریوان هەموو کتێبخانەکەی بگەڕایتایە 30 کتێبی تیا نەبوو، بەڵام بۆ خۆی 300 تەئلیفی لە پاش خۆی بەجێهێشتووە. ئەو شتانەی کە ئەو نووسیوێتی بۆ نموونە لە حاشیەیەک کە بەسەر تەفسیری بەیزاویەوە هەیەتی، بڕوا بکەن لە هیچ کتێبێکی ترا دەست ناکەوێ. ئەوەندە نایابە، ئەوەندە موتەڕەقیە. ئیمتیحان نەبووە بەڵام هەموو لەحزەیەک مامۆستاکە، فەقێکە خۆی بەوە زانیوە پرسیارێکی لێ بکرێ، ئەگەر نەیزانێ چووە فێری بووە، ئەگەر زانیبێتی چووە تەعەموقی زیاتری تیا کردووە. وتی، ئیمامی ئەعزەم ئەبو حەنیفەی نوعمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ، ئافرەتێک منی فێری عیلم کرد. وتیان چۆن؟ فەرمووی، سألتنی مسألە فلم اعلم جوابها، پرسیاری سوالی مەسەلەیەکی لێ کردم جوابەکەم نەزانی ناچار چووم خۆم فێر کرد. ئەمجا وتی ئافرەتێک فێری خواپەرستی کردم. وتیان چۆن؟ فەرمووی بە کۆڵانێکا تێ ئەپەڕیم گوێم لێ بوو مەجموع ئافرەتێ بە ئافرەتێکی وتی ئەمە ئەبوو حەنیفەیە کە بە دەستنوێژی عیشا نوێژی بەیانیەکە. ئەوێ منیش وتم باشە خەڵک ئەونە حوسنی زەنی بە من هەیە کەواتە لەمەولا نابێ من قەت دوای نوێژی عیشا بخەوم ئەبێ هەر خەریکی عیبادەت و خوێندن و موتالعە بم تا نوێژی بەیانیە بێ. کەواتە وتی یەکێ فێری فیقهی کردم ئافرەتێک، ئافرەتێکیش فێری عیلمی کردم، وتی ئافرەتێکیش فێڵی لێ کردم، بەس ئەوە ناگێڕمەوە چونکە حیکایەتەکەی دوور و درێژە. لەسەر عیلم زیاتر قسە بکەین. ئەو عیلمانەی کە لە حوجرەکانی کوردستانا خوێنراوە مەنهەجێکی تەکامولی حاکم بووە بەسەریا. یانی هەموو عیلمەکان خزمەتی یەکتریان کردووە. بۆیە ڕەنگە مامۆستایەک موختەس بووبێ لە کتێبێکی بزات کتێبێکی موعەیەنە، بەڵام شارەزایی لە عیلمەکانی تریش هەبووە. ئەگەر شارەزایی نەبێ لە نەحوا چۆن ئەتوانێت تەفسیر بڵێتەوە؟ شارەزایی نەبێ لە سەرفا چۆن ئەتوانێت بەلاغە بڵێتەوە؟ شارەزایی نەبێ لە علومی بەیانا چۆن ئەتوانێ باسی دەقایقی قورئان بکا؟ بۆیە من داوا ئەکەم ئەو کەسەی کە ئەیەوێ داعی الی اللە بێ. داعیەکی حەقیقی بێ، با لە مزگەوتەکانا لەسەر دەستی مامۆستایانی ئایینی ئەو عیلمە حەقیقیانە بخوێنێ. وەکو چی؟ وەکو لایەنی نەزەری. بەڵام بۆ ئەوەی قسەی موئەسیر بێ، قسەی کاریگەر بێ، ئەبێ ئاوڕ باتەوە لە عیلم و عیرفان. چونکە ئیمامی غەزالی کە باسی دانانی کتێبی احیاء العلوم ئەکا، ئەفەرمێ ئێستاکە لەم زەمانەیا خەڵک بۆیە عیلم ئەخوێنن بۆ ئەوەی پلە و پایەی دنیایی بەدەست بێنن. بۆیە عیلمی دینی ئێسە بوە بە عیلمێکی دنیایی. ئێستا عیلمی دینی، ئیمامی غەزالی ئەفەرموێ، عیلمی فیقه بە تایبەتی بووە بە عیلمێکی دونیایی. ئەبێ هەدەف لە عیلم فێربوون ئاخیرەت و بەختەوەری ئاخیرەت بێ. ئەمەش بەبێ تەزکیەی نەفس و بەبێ تەسفیەی قەلب و بەبێ موراقەبەی سلوک مومکین نیە و مومکین نابێ بەبێ ئەوە. تەنانەت ئیمامی غەزالی ماوەیەکی زۆر ئیستیغفاری لە چی ئەکرد؟ کە لە دڵی خۆیا گومانی خراپی بە کەسێکی تر بردبوو. لەسەر گومانی خراپ لە دڵی خۆیا کە نەشی کردبوو بە قسە بە کەسێکی تر، بە عالمێکی تر، ماوەیەکی زۆر ئیمامی غەزالی ئیستیغفاری ئەکرد. بۆچی؟ چونکە عارفی ڕاستەقینە هەمیشە خەڵک لە خۆی بە باشتر ئەزانێ. خەڵک باشترە لە من ئەڵێ. ئەڵێ ئەو عەیبەی کە لە خۆمایە نایبینم بۆیە لێی بێدەنگم. ئەو عەیبەی کە لەوایە ئەیبینم، بەڵام من ئاوێنەی ئەوم و ئەویش ئاوێنەی منە، هەر عەینی ئەو عەیبە لە خۆما زیاترە بە خۆم. لە ناو علومی ئیسلاما مەجموعەی عیلممان هەیە پێی وترێ علم الوسائل. تۆ فێری زمان ئەبی لەبەر خاتری زمانەکە نییە. فێری بەلاغە ئەبی لەبەر خاتری بەلاغەکە نییە. حەتتا فێری تەفسیر ئەبی لەبەر خاتری تەفسیرەکە نییە. لەبەرئەوە نییە بڵێن تەفسیر ئەزانێ. فێری حەدیس ئەبی لەبەرئەوە نییە بڵێی حەدیس ئەزانێ، سوننەت ئەزانێ، شارەزایە. ئەمان هەمووی وەسائیلن. وەسائیلەکە چییە؟ بۆ چییە؟ لە پێناوی چییە؟ لە پێناوی تەربیە و تەزکیەیە، لە پێناوی ناسینی پەروەردگارە، لە پێناوی سیقە و متمانە پەیاکردن بە پەروەردگارە. هەموو هەدەفەکە ئەوەیە. بۆیە ئێمە لە یەکەمین دەرسا کە ئەمان خوێند ئەفەرمێ اول اول العلم معرفە الجبار. وآخره تفویض الامور الیه، هەر کاتێک وات لێ هات خوا بناسی ئەوە یەکەم هەنگاوی عیلمە، یەکەمین مەرتەبەی عیلمە، بەڵام لوتکەی عیلم ئەوەیە کە وات لێ بێت خۆت تەسلیمی ئەو کەی. مەولانا ئەڵێ، مەولانا جەلال الدین ئەڵێ. او بە صنعت آذر است و من صنم آلتی کو سازدم من آن شوم ئەڵێ خالق مەحبوبی من، مەحبوبی ڕاستەقینەی من وەکو پەیکەرتاشێک وایە، من پەیکەرەکەم. ئەو من بکا بە هەر شتێ من ئەبم بەوە. ئەوە مەرحەلەی تەفویزەوەیە. ئەگەر من بکاتە خنجێر ئەبم بە خنجێر. بمکاتە پەرداخ ئەبم بە پەرداخ. بمکا بە شیرین شیرین ئەبم. بمکا بە حەنزەل تاڵ حەنزەلە بوو. کەواتە ئەمە ئاخرین مەرتەبەی عیلمە کە تۆ ببی بە چی؟ ببی بە ڕەبانی. ئەو ئایەتەی قورئان کە ئەفەرمێ وکأی من نبی قاتل معه ربیون کثیر. لەناو پێغەمبەرانی بەنی ئیسرائیلا مەجموعێ عولەما هەبوون، عولەما و ئەحبار هەبوون، بەعزە جارێ ئەحبارەکان یا کوهانەکان پێچەوانەی ئەنبیا ئەجوڵانەوە، حەتا تەحریزی دەسەڵاتیان ئەکرد دژی پێغەمبەران، وەکو لە قیسەی حەزرەتی زەکەریا دیارە. بەڵام مەجموعەیەکیان ئەو مەجموعانەی کە هەمیشە لەگەڵ پێغەمبەرانا بوون لەناو عولەما، عولەمای ڕەبانی بوون. عولەمای ڕەبانی. عولەمای ڕەبانی ئەوانەن بە جەستە لەناو خەڵکان، بەڵام بە ڕوح لەگەڵ خوان. وەکو خەڵک نانەخۆن، بەڵام بە ڕوح نوورە خۆن، نوور. خۆراکی ئەوان نوور و ڕووناکییە. ئەوەی کە ئیمامی عەلی لە وەسفی متەقینا باسیان ئەکا. ملبسهم الاقتصاد، میانڕەون، توندڕەو نین، بەشووشن، ئەهلی یوسرن، ئەهلی تەیسیرن، ئەهلی مژدەن، ئەهلی مزگێنین، هەمیشە ڕەحمەتیان لێ ئەبارێ، بەرەکەتیان لێ ئەبارێ، پەیامهێنەری وەحدەتن، پەیامهێنەری تەفرەقە نین. ئەمانە عولەمای ڕەببانین. بۆیە لەناو هەموو پێغەمبەرانا عولەمای ڕەببانی پشتگیری پێغەمبەران بوون. لە تاریخی پێغەمبەرانا ئەمە هەیە و ئەو ئایەتە وامان لێ ئەکا بگەڕێنەوە بۆ تاریخ بە تایبەتی تاریخی بەنی ئیسرائیل و ئێستاش لە تاریخی ئیسلاما. هەمیشە دوو جۆر عالم هەبوو، عالمی ڕەببانی ئیمامی ئوممەت بوون، بەڵام عالمی نەفسانی ئەوانەی کە ڕەببانی نەبوون ئەداتی دەستی سوڵتە بوون، سوڵتەی قەمعی، سوڵتەی قەلع و قەمع، سوڵتەی دیکتاتۆری، سوڵتەیەک کە مەجالی هەناسەدان بە کەس نادا. جا هەدەفی ئەساسی لە حوجرەکانی کوردستان وەکو لە سەرەتاوە وتم ئەوەیە عالمی ڕەبانی پێ بگا. بۆیە عالمەکانی کوردستان زۆرینەی زۆریان الحمدللە لەگەڵ میللەتەکەیان بوون. لەگەڵ موعاناتی میللەتەکە، لەگەڵ موعاناتی چینی هەژار، تەنانەت ئەگەر ئاغایەک، بەگێک، خانێک، دەسەڵاتدارێک ویستبێتی زوڵم لە جوتیارەکان بکا، عالمەکە نەیهێشتووە. عالمەکە وتوێتی اتق اللە، اتق اللە، اتق اللە. لە مقابلی دەسەڵاتی ڕژێمەکانیشەوە عالمە ڕەبانیەکان هەمیشە بەربەستێکی گەورە بوون. بەربەستی گەورە بوون. نەیانهێشتووە بە ناحەق. جاری وایە خۆیان موعەڕەز بوون بۆ سجن، بۆ لەناوبردن. وەکو شەهید عەبدولعەزیز بەدری کە لە موقابیلی بەعسیەکانەوە وەستا لە ساڵ 1969. یانی زۆر موهیمە تۆ بێنی لە سەردەمی سەتوە و دەسەڵاتی حیزبی بەعسا بڕۆیتە سەر مینبەر بڵێی، قل اعوذ برب الفلق من شر میشیل عەفلەق. بە سەراحەت. موهیمە. یاخود لە مقابلی عەبدولسەلام عارفەوە کە چوو حیلفێ تەحالوفێ لەگەڵ مۆسکۆ بکا وتی، الید التی تصافح خروشوف علینا ان نقطعها، ئەو دەسەی تەوقە لەگەڵ خرۆشۆف ئەکا ئەبێ لەسەرمانە واجبە لەسەرمان قەتعی کەین بیبڕین. ئازایەتی ئەمە. ئیمامی ئەحمەد، ئیمامی شافیعی ئیمانە عولەمای ئوممەت بوون. ئەدەواتی سوڵتە نەبوون. لە مقابلی سوڵتەوە ئەڵێ هارونە ڕەشید جواب ئەنێرێ ئەڵێ یا ئیمام تۆ بە ئیمام مالیک ئەڵێ نامەیەک ئەنێرێ بۆ ئیمامی مالیک ئەڵێ شوهرەتی تۆ عیلمی تۆ هەموو دنیای گرتۆتەوە حەزەکەین تەشریف بێنیتە بەغا با لە حەلقەی دەرستا دانیشین ئەویش ئەفەرمێ العلم یوتی ولا یاتی حەزت لە حەڵقەی دەرسە لەوێوە وەرە بۆ مەدینە. ئەهلی عیلم ناچێتە بەر دەربار، ئەهلی عیلم دەرباری نییە، بەڵکو هەر کاتێ ویستان بزانن دەسەڵاتی سیاسی، دەسەڵاتی وڵات تەندروستە یان ناتەندروست، بزانە مەوقیفی لە عولەمای دین چۆنە. ئەگەر ئەوان. لەبەر درگای عولەمای دینا بوون ئەوە وەزع باشە ئەوە تەندروستە بەڵام ئەگەر عولەما و بینی لەبەر دەرگای ئەوانە ئەوە وەزع خراپە چونکە ئەمە قاعیدەکەی ئیمامی مالیک دایناوە العلم یؤتی ولا یأتی علم دێنە خزمەتی ناچێتە خزمەتی کەس عالم دێنە خزمەتی ناچێتە خزمەتی کەس بۆچی چونکە کاتی خۆی کە گەنجێکی وەکی ئێوە مامۆسایەکی وەکو ئێوە کە چووە بووە بە فەقێ هەدەفی سەرۆت و سامان بوایە چوو کەسابەتێ کرد ئەچوو فەلاحەتێ کرد ئەچوو تیجارەتێ کرد ئەچوو فێری سەنعەتێک ئەبوو بەڵام بڕیاری یاوە خادمی شەریعەت بێ بۆیە بڕیاری یاوە پادشای موڵکی قەناعەت بێ پادشای موڵکی قەناعەت بە زێڕ و زیو ناخڵەتێ، بە ئیمکانات ناخڵەتێ. موفتی زەهاوی ڕەحمەتی خوای لێ بێ کە نموونەیەکی باشی عالمی کوردە، جارێکیان لە حوجرەکەی خۆی دائەنیشێ لە بەغدا، والی بەغا سەعاتێکی زێڕ و زێڕی بە هەدیە بۆ ئەنێرێ. سەعاتێکی زێڕ. مەجموعەیەکی لە لا بن، دیارە عالمی ڕەبانی نەبوون دەسەکەن بە ئیشکال گرتن ئەڵێن جائیز نییە ئینسانی موسڵمان پیاو ئاڵتون بەکار بێنێ ئەویش خزمەتکارە خادمی مزگەوتەکە بانەکە ئەڵێ وەرە ئەڵێ بڕۆ ئەو سەعاتە بڕۆ لای فڵان زەڕنگەر بیفرۆشە چەنی کرد بێ بەسەر فەقیر و هەژاری ئەم مەنتەقەیە. هیچ نایکاتە دەستی، بەو شێوە لە عەینی لەحزە ئەیبەخشێتەوە، دوایی شیعرێک ئەڵێ، ئەڵێ، زلزلهم ساعە اوتیتها، ئەم جەماعەتەی لەرزان سەعاتێک کە بە هەدیە بۆم هاتبوو، زلزلە الساعە شیء عظیم، زلزلەی ساعەت هەر فیعلەن شەیئێکی عەزیمە، زلزلهم. ساعە اوتیتها زلزلە الساعە شیء عظیم. لە قورئانی پیرۆز کە یەکەمین سەرچاوەی ئێمەیە بە عیرفان ئەوترێ تەزکیە، بە عیرفان ئەوترێ تەزکیە. هو الذی بعث فی الأمیین رسولا منهم یتلو علیهم آیاته ویزکیهم ویزکیهم ویعلمهم الکتاب والحکمە خوای پەروەردگار ئەو خوایە، ئەمە لە مەعرەزی مەدح و ئیمتینانا ئەفەرمێ، ئەو خوایە ئەو پەروەردگارەیە لە ناو ئوممیینا کەسێکی کرد بە پێغەمبەر لە خۆیان، یتلو علیهم آیاته، ئایاتی خوایان بەسەرا ئەخوێنێتەوە، چونکە ئەو ئایەت خوێندنەوەیە ڕێک وەکو چی وایە؟ ئیعدادە، ئیعداد. ئێستا ئەو برا بەڕێزە و مامۆستایە ئەو قورئانەی خوێند بەسەر ئێمەیا، ئەمە تەنها عورفێک نییە لە خۆوە هاتبێ، ئەمە زەمینە سازییە بۆ ئەوەی دڵەکان ئامادە بن. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە پێشا بۆ قورئانی خوێند؟ لەبەرئەوەی ئیشی بەو جەمعە بوو، ئیشی هەبوو بەو جەماعەتە، بەو سەحابانە. لە پێشا بە قورئان دڵی نەرمە کردن، یتلو علیهم آیاته، چونکە ئەگەر قوڕیش بتەوێ ئیشی لەسەر بکەی لە پێشا خاک و خۆڵ ئەبێ لە پێشا نەرمی کەیت و جوان بیشێلی. بە تیلاوەتەکە دڵەکە ئامادە ئەبێ. ئینجا ویزکیهم، ئینجا پاڵفتەیان ئەکا، لە بێژنگیان و لە هێڵەکیان دەدا، ئینجا وایان لێ، ویعلمهم الکتاب والحکمە، فێری کیتابیان ئەکا کە قورئانە، وە فێری حیکمەتیان ئەکا، حیکمەت ئەوەیە ئەو قورئانە لە کوێ و لچ کاتێکا و بە چ مەبەستێ بەکاری بێنی، حیکمەت ئەوەیە. قورئان بۆ خۆی حەکیمە، قورئان لەگەڵ حیکمەتا جیا نین. بەڵام لەو ئایەتە کە جیا کراونەتەوە مەبەستی ئەوەیە پێغەمبەر صلی اللە علیە وسلم قورئانەکەیان فێرەکا فێری ئەوەشیان ئەکا ئەم ئایەتە بۆ کوێ و بۆ کەی ئەم ئایەتە چۆن و لەبەرچی حیکمەتەکە لەوایە لە شوێنی خۆیا ئایەت بەکار بێنە لە شوێنی خۆیا فەرموودە بەکار بێنە. لە شوێنی خۆیا فیقه بەکار بێنە. حیکمەت ئەوەیە. حیکمەت ئەوەیە مامۆستای ئاینی کە تەشریفە بەی بۆ شوێنێ قسە بۆ ئەو خەڵکەیەکەی ئەو نێرن بۆ سجن، خەڵکەکە مەحکومن بە ئیعدام، باسی سەرفیترەیان بۆ مەکە. باسی ئاخیرەتیان بۆ بکە، باسی ڕەجا بە ڕەحمەتی ئیلاهیان بۆ بکە، ئەو شتانەیان بۆ باس کە. ئەو نێرن بۆ شوێنێ حەدیس العهدن بە دین، فێری ئوسولی دینیان بکە. فێری وردەکاریان مەکە. هەیە هەر نوێژ نازانێ فێری نوێژی کە، باسی نوێژی سونەتی بۆ مەکە جارێ. لە پێشا تۆ قەناعەتی پێ بکە با پێنج فەرزەکە بکا. کەواتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکەمین یەکەمین کاری ئەوە بوو تیلاوەی ئایاتی کرد، دووەمین کاری ئەوە بوو تەزکیەیە کردن، تەزکیە بەوە هەر کەس بە وەسیلەی بە شێوەی خۆی، هەر کەس بە پێی مستەوای خۆی. تەبعەن ئەمەش وامان لێ ئەکا ئەبێ مامۆستای ئاینی جگە لەو عیلمانەی کە وتمان ئەبێ بیخوێنێ، ئەبێ هەندێ شارەزایی هەبێ لە دەروونناسیش. عەقڵیەتی موقابیل بناسێ، تەبیعەتی بناسێ، خەڵکەکە بناسێ، بزانێ ئەو موجتەمەعە کێشەیان لە چیایە، تەرکیز کاتە سەر ئەوە، وەکو لە سیرەی پێغەمبەرانا سەڵات و سەلامی خوایان لەسەر بێ، هەر پێغەمبەرێک کە هاتبێ تەرکیزی کردووە سەر لایەنێک، وایان نا؟ بۆ نموونە قەومی سەموود چیان ئەکرد؟ فێڵیان ئەکرد لە کاتی کێشانە و پێوانەیان. بۆیە تەرکیز لەسەر ئەوەیە کە ئینسان ئەبێ عادل بێ، نابێ ئەهلی تەتفیف و خەڵەتاندن بێ. لە میللەتانی پێشوە هەر میللەتێک کێشەی لەگەڵ شتێکا بووە، بۆیە پێغەمبەرەکە تەشخیسی لەسەر شتێک کردووە، تەرکیزی لەسەر شتێک کردووە. بەڵام کە پێغەمبەری ئیسلام هات، چونکە بۆ هەموو عالەم هاتووە و بۆ چارەسەری هەموو نەخۆشیەکان هاتووە، بۆیە تەرکیزی لەسەر هەموو شتەکان هەیە. تەرکیزی لەسەر هەموو نەخۆشیە فیکریەکان، نەخۆشیە پەروەردەیەکان، نەخۆشیە سیاسیەکان، نەخۆشیە ئیجتیماعیەکان، نەخۆشیە دەروونیەکان، هەموو ئەو شتەی کە پێیان ئەوترێ ڕەزائیل لە پێشا ئەبێ تیلاوەی قورئان کەی بەسەر خەڵکەکەیا، سبحان اللە ئەو قورئانە ئەو کاریگەریەی هەیە. نیزاعێ دروست ئەبێ لە مەجلیسێکا. لە جەمعێکا، لە وڵاتێکا خەڵک ڕووکەنە قورئان تەنها گوێ لە قورئان بگرن فەزایەکی مەعنەوی وا دروست ئەکا ئیتر خسومە نامێنێ. تۆ حساب کەن لە تاریخی ئیسلاما شەڕێکی خوێناوی دروست بوو لە بەینی جەبهەی ئیمامی عەلی و جەبهەی معاویە پێوترێ شەڕی صفین. چەنێ لەو گەرمای شەڕا قورئان بەرز کرایەوە شەڕ وەستا. جا وەرە قورئان بخوێنرێ، جا وەرە قورئان تەدریس بکرێ، دیراسە بکرێ، بخوێنرێ، تێبگەین لێی، دەنگ خۆشێکی وەکو مەنشاوی بیخوێنێ، ئینجا کە دڵەکان نەرم بوو نۆرەی تەزکیە و پاڵفتەیە. تەزکیە و پاڵفتە کردن بە قودوە و سەرمەشقە بێ. مامۆستای ئاینی سەرمەشقە. مامۆستای ئاینی لە گەڕەکەکەیا لە مزگەوتەکەیا خەڵک سەیری ئەکەن ئیمامە ئیمام. ئێمە ئەڵێین واجعلنا للمتقین اماما ئیمام یانی خەڵک ڕووی تێ ئەکا لە پشتیەوە ئەڕوا سەیری ڕەفتاری ئەکەن سەیری کرداری ئەکەن سەیری قسەکانی ئەکەن ئەو مامۆستایە چەندە متخلق بێ بە ئەخلاقی محمدی صلی اللە علیە وسلم تەئسیری لەسەر خەڵکەکە زیاتر ئەبێ. زۆر عەجیبە یانی کەس ناتوانێ ئینکاری ئەم حەقیقەتە بکا ناتوانێ یانی وەرن بۆیە مەسەلەن ئەو کەسانەی کە ئیمامەتەکەن ئەبێ قورئانێکی باش بزانن شارەزای قیرائات بن شارەزای تەجوید بن چونکە شارەزایی لە قیرائات و لە تەجوید یعنی قورئان وەکو چۆن هاتۆتە خوارەوە بۆ پێغەمبەر صلی اللە علیه و سلم بەو شێوەی خوێنیتەوە. ئەوەش تەئسیری خۆی هەیە، تەئسیری کاریگەری خۆی هەیە. ئینجا شەخسەکە گەر ئەهلی تەقوا بێ، ئەهلی پەرێزێکی پاک بێ، تەرێزێکی پاک بێ، ئەمە تەئسیری مزاعەفە. دوای تەربیە و تەزکیە کە قورئان بە تەسەوف و عیرفان ئەڵێ تەزکیە، لە حەدیسی سەحیحا بە عیرفان ئەوترێ ئیحسان، مەقامی ئیحسان. وەکو لە حەدیسە مەشهورەکە هاتووە، جوبرەئیل، ئەعرابیەک لە شێوەی ئەعرابیەکی سەرتاپا سپیا هات کە هیچ عەلاماتێکی سەفەری بەسەرۆ نەبوو، ئەژنۆی نا بە ئەژنۆی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم، پرسیاری کرد ئیمان چیە؟ پێغەمبەری خوا فەرمووی ان تؤمن باللە. وملائکته وکتبه ورسله والیوم الاخر وبالقدر خیره وشره. وتی ئیسلام چیە؟ وتی ان تشهد ان لا اله الا الله وان محمدا رسول اللە وان تقیم الصلاة وتوتی الزکاة وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیه سبیلا. ئینجا فەرمووی وما الاحسان؟ فەرمووی ان تعبد اللە کانک تراه فان لم تکن تراه فانه یراک. ئەمە مەقامی عیرفانە. سەیری کە ئەفەرمێ ئەم ئیسلامە هەمووی بە یەکەوەیە. ئەم قورئان و حەدیسە یەکتری تەفسیرەکەن بەڕێزان مامۆستایانی ئاینی ئەفەرمێ والذین جاهدوا فینا لنهدینهم سبلنا وان اللە لمع المحسنین ڕەبتی بەرەوە بە حەدیسەکەی ئیحسانەوە ان تعبد اللە کانک تراه فان لم تکن تراه فانه یراک مەقامی مراقبە مەقامی مراقبە چاو بنوقێنە و بیر کەرەوە لە ئەسمائی ئیلاهی لە صیفاتی ئیلاهی، لە ئەنواری ئیلاهی، لە ئایاتی ئیلاهی، بیری لێ بکەرەوە، ئا لەو حاڵەتەیا غەیری خوا لە دڵتا لابە، ئا لەو حاڵەتەیا غەیری خوا لە دڵتا لابە، بیر لە نیعمەتەکانی خوا بکەرەوە، بیر لەو فەزڵ و فەزیلەتە بکەرەوە کە داوێتی پێت، کە دروستی کردووی، دروستی کردووی، ڕێک و پێک دروستی کردووی. فی احسن تقویم، ئامادەی کردووی، قد رشحوک لامر انت جاهله فاربا بنفسک ان ترعی مع الهمل، ئاگات لێبێ خۆت بزانە تۆ چ مەقامێکت هەیە، محمد اقبالی لاهوری ئەڵێ، آدم از بی بصری بندگی آدم کرد، ئینسان بینا نەبوو. چاوی عەقڵی بەکار نەئەهێنا بۆیە بوو بە عەبدی ئینسانێکی تر. گەوهەری داشت وەلی نەزر قوباد و جەم کرد، گەوهەرێکی هەبوو بەڵام خستیە خزمەتی قوباد و جەم و دەسەڵاتدارانەوە. ئینجا ئەڵێ یعنی در رسم غلامی ز سگان خوارتر است، وتی لە ڕەسمی غولامییا ئینسان جاری وایە لە سەگ کەمترە، من ندیدم کی سگی پیش سگی سر خم کرد، نەمبینی سەگێک سەر دانەوێنێ بۆ سەگێکی تر، بەڵام ئینسان ئەبینم سەر دانەوێنێ بۆ ئینسانێکی تر. ئینسان قەدری خۆی نەزانی مستەواکەی ئەبێ بە اسفل سافلین، قەدری خۆی نەزانی وای لێیە، بەڵام کە قەدری خۆی زانی بێجگە لە خوا سوجدە بۆ کەس نابا، بێجگە لە خوا مل بۆ کەس کەچ ناکا، ئەوە گرنگە. جا ئەوەیە هەدەفی بگەیتە مەقامی ئیحسان، مەقامی ئیحسان وات لێت هیچت بەلاوە گرنگ نییە ڕەزامەندی ڕەب ڕەزامەندی حەق تەعالا نەبێ هیچت بەلاوە موهیم نییە نەک موهیم نییە یانی ڕێز لە کەس ناگری هەموو کەسێکت خۆشەوێ لەبەرەی عەبدی خوایە هەموو ئینسانێکت خۆشەوێ ڕقت لە هیچ ئینسانێک نییە گوێ بە فەواریقی مەزهەبی و تائیفی و قەومی و ئایدۆلۆجی و شتانە نادەی. ئێستا ئەو خەڵکە بۆ لەسەر لەسەر چی یەکتر ئەکوژن هات پێم بڵێ ئەم شەڕ و هەرایە لەسەر چییە؟ لەبەرئەوەیە ئەو تەزکیەیە نییە، ئەو تەربیەتە نییە، ئەو سلوکە جوانە نییە، ئەو مەقامی مراقەبەتە نییە، ئەو خەڵوەتەی ئینسان نییە لەگەڵ نەفسی خۆیا. ئینسان بە خەڵوەت لەگەڵ خۆیا ئەتوانێ خۆی تەسحیح کا، خۆی ڕاست کاتەوە، خۆی پاک کاتەوە، خۆی جوان کاتەوە. هەمیشە بۆرە مخاتەبەی نەفسی خۆت بکە. مخاطبەی نفسی والنفس كالطفل إن تهمله شب على حب الرضاع وإن تفطمه ينفطم ئەمە لە مولنامەکانا ئێمە ئەیخوێنین بەڵام لە مەعناکەی تەدەبور ناکەین. چۆن ئەبێ ئینسان ئاوا بێ؟ ئەم هەموو هەرا و فیتنە و ئەم وەزعە خراپە کە هەیە هەمووی لەبەر دوورکەوتنەوەی لە عیرفان. خەڵک شەڕ لەسەر ئەشخاص ئەکا، ئەشخاص. شەڕی ئەفکار نەما. یا شەڕەکان لەسەر کەسەکانە یا شەڕەکان لەسەر شتەکانە. شەڕی فکر نەما. ئەمڕۆ لە فڵان حیزبایە سبەینێ ئەیپێچێتەوە چێ بۆ حیزبێکی تر و ئەمڕۆ لەو سەنگەرایە سەنگەر ئەگوێزێتەوە بۆ شوێنێکی تر و ئەمە فکرە؟ چی وات لێ ئەکا؟ جا بۆیە. هەر میللەتێ ساغ بێ لە میحوەری ئەفکارا هەڵەسوڕێ. هەر میللەتێک نەخۆش بێ لە میحوەری ئەشخاسا. هەر میللەتێک مردبێ لە میحوەری ئەشیاء. نازانم کاتمان چەنێ ماوە. ئاخرین فەقەرە کە بە حزوری ئێوەی بەڕێز و مامۆستایانی ئازیزی ڕاگەیەنم، مەسەلەی عیرفان بەرهەمەکەی ئەمەیە، ئینسان فێری ڕەفتاری جوان ئەبێ لەگەڵ رب العالمین، فێری ئەدەب ئەبێ. مەولانا جەلالەدین ئەفەرموێ، از خدا خواهیم توفیق ادب، بی ادب محرومماند از لطف رب. ئەڵێ لە خوامان ئەوێ مۆفەقمان کا کە ئەهلی ئەدەب بین. ئەهلی ئەدەب. یاڕەبی بمانکەی بە ئەهلی ئەدەب. ئەدەب لەگەڵ خوا، لەگەڵ پێغەمبەران، لەگەڵ ئەولیا، لەگەڵ عولەما، لەگەڵ عامەی موسوڵمانان، لەگەڵ عامەی ئینسان. بە ئەدەب ڕەفتار کە. خوا بۆ لە ئادەم خۆش بوو خوای پەروەردگار؟ لەبەرئەوەی وتی ئیعترافی کرد بە تاوانەکەی خۆی. بۆچی لە شەیتان خۆش نەبوو؟ چونکە سوور بوو لەسەر تاوانەکەی خۆی. فەرقی ئادەم و ئیبلیس لەوە بوو، ئادەم ئەهلی ئەدەب بوو، بەڵام ئیبلیس بێ ئەدەب بوو. ئەدەب لەگەڵ خوا ئەمە ئەمە فا لەم کەلیمەیە خولاسە ئەبێتەوە. یەکێک ئەهلی عیرفان بێ ئەبێ بە ئەهلی ئەدەب. ئەبێ بە ئەهلی ئەدەب لەگەڵ خوا، لەگەڵ ئەنبیا، لەگەڵ ئەولیا، لەگەڵ عولەما، لەگەڵ سوڵەحا، لەگەڵ موسوڵمانان و لەگەڵ عامەی مرۆڤ، مرۆڤایەتی، تەنانەت لەگەڵ ژینگە و دەوروبەر. ئینسان کە ئەهلی ئەدەب بوو شتی شتی فەزڵە لە ناو ڕووبارەکانا فڕێ نایا، لە کەژ و کوێستانەکانا فڕێ نادا، لە سەر دەشت و لە کەناری جۆبارەکانا فڕێ نادا، پاک و خاوێنی خۆی و دەوروبەر و ژینگەکەشی ئەپارێزێ، ئەدەبی هەیە. ئەدەبی هەیە، خۆ بیدایەتی فیقە باسی تەهارەتە. یەعنی چی؟ ڕاگرتنی پاکی. ڕاگرتنی پاکی خۆت. پاکی ئاوەکەی کە بەکاری ئەهێنی، خاکەکەی کە تیایا ئەژیت، ژینگەکەی کە تێی بەهرەمەنەبی، هەواکەی کە تیایای. تەنانەت عولەما بیریان لەوە کرۆتۆ کاتی خۆی کە چرای قندیلیان هەبووە ڕۆنیان بەکارهێناوە بیریان کرۆتۆ ئەو ڕۆنە لە چی دروست کراوە چونکە زەڕاتەکەی دوایی کە ئەسوتێ بڵاوە بێتەوە ئەو زەڕاتە نابێ پیس بێ. عولەما باسی ئەمەشیان کردووە. ئایا ئەگەر ڕۆنەکە پیس بێ زەڕاتەکەی بڵاو بوویەوە بە فەزایا ئەو زەڕاتە کەوتە سەر جلی ئێمە جلەکانمان بێ نوێژ ئەبێ یا نابێ؟ موناقەشەی ئەمەیان کردووە ورد بوون. جا لە خوای گەورە داواکارین بمانکا بە ئەهلی عیلم بە ئەهلی عیرفان بە ئەهلی ئەدەب یاڕەبی خوای گەورە ئەم جەمعە و هەموو جەمعەکانی تر موفق و سەربڵند و شاد و سەرکەوتوو کا، اقول قولی هذا واستغفر اللە لی ولکم ولسائر المسلمین والسلام علیکم ورحمە اللە وبرکاته.